نیشانەی 48 بریتیە لە استحلال الحریر، عفوا استحلال الخمر، بە حەڵاڵدانانی مەشروب. ئەمیش بە هەمان شێوە نەتان بیست لە ماوەی ئەخیرا مستەفا ڕەشدی مەلعون کە لە ئوسترالیا دانیشە لەم شوانەیە کە باسیشمان کرد وتمان و دوێتی ڕۆژوو سوننەتە و لێرەش دانەیە لاساویە کاتەوە تەقلید یەکاتەوە قسەکانی یەکا بە کوردی وەڵێ سوننەتە. ئەمەش بە هەمان شێوە ئەو مستەفا ڕاشیدە حەڵاڵی کرد، تی مەشروب حەڵاڵە حەرام نییە. جا سبحان الله حەدیثەکە فەرمێ لەیەکونەنە ئەقوام من ئومەتی یستحلون الخمر، قەومێک لە ئومەتەکەمە، یعنی بە عەمامەوە دێ، بە حەدیث بە ئایەت چیەکە مەشروب حەڵاڵەکە بۆ خەڵک. ئەم مەلعونە کۆمەڵێ تەلفیقاتی کرد و کۆمەڵێ تەدلیساتی کرد و کۆمەڵێ فەرمودەی هێنا پێش و پاشەکەی لە یەکدا بڕی و بۆ خۆی دایەوە لە یەک و مەشروبی حەڵاڵ کرد، حتا وتی دروستە دەستنوێژیشی پێ بگری. لە کاتێکە مەشروب خوای پەروەردگار لە قورئانا فەرمێ رجس من عمل الشیطان فاجتنبوه لعلكم تفلحون. ریجسە، پیسە. دیارە ئەم کابرا خۆی پیسخۆرە، ئەوەی ئەیخوا پیسخۆرە، کە خواردیشی پیسی خوارد پیس بووە. ویش عملی شەیطانە، ئەوەی ئەیخوا وەک شەیطان وایە. دواترە فەرمێ لعلكم تفلحون، ئەگەر وازی لێ نەهێنێ قەت نەجاحەت نایەنێ لە ژیانی خۆیان، هەر دۆڕاوە بێر فاشیلە بێ. بۆیە سەیرکە ئەوانەی کە بەردەوام مدمنن لەسەر خەمر، ماڵ و مناڵیان چی لێ بەسەراتوو، بەسەی مناڵەکانیان کە چۆنە هەرچیا چون، مەگەر یەکێ خوا ڕەحمی بە مناڵەکەی کرد. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەکی ترا ئاماژەی پێداوە، فەرمێ لە یشربن ناس من أمة الخمر يسمونها بغير اسمها. ڕێگای حەڵاڵکردنەکەی زۆرە، جاری وا هەیە ڕۆی بیڵەیەک دێتە سەر تەلەڤزیۆن بە عەمامەیەکەوە بۆت حەڵاڵەکە، جاری واش هەیە ناوەکەیە لێگۆڕێ یا بۆتەکە بە عیلاج. وەڵا بۆ گورچیلە باشە. پێغەمبەرەکەت صلی الله علیه وسلم فەرمێ خوای پەروەردگار هەر شتێکی حەرام کردبێ شفای تیا دانەناوە. شفا لە شتە حەرامەکانا نییە، مەشروب حەرامە، شفای تیا نییە، شفای تیا نییە، هەر زەرەری تیا. جا فەرمێ قەومێک پەیا بن لە ناو ئومەتەکەم ناوەکەی گۆڕن جا بۆتان حەڵاڵەکەن. ئیتر هەر چۆن ناویە گۆڕێی گۆڕێ. ئەمڕۆش ناوی زۆر جۆرە لەوانە گۆڕاوە حەڵاڵ کراوە بۆ خەڵک. لە فەرموودەیەکی ترا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڵاوبوونەوە و حەڵاڵبوونی مەشروبیش هەرەکا بەهۆی نەبوونی عیلمەوە. فەرمووی بین یدەی الساعة يرفع العلم ويفشو الجهل. يفشو علم بەرزەکرێتەوە، جەهل بەربڵاوە بێ، هەموو کەسە گرێتەوە، هەموو کەسە بەشێ لە جەهلی تێ دێتە ناو، هەموو ماڵێک جاهلێکی تیا بێ، هەموو گەڕەکێ چەند جاهلێک و ئەحمەقێکی تیا بێ. ئەنجا دواترە فەرمێ ويشرب الخمر، ئیتر لەبری ئاو مەشروبە خۆنەوە ئاسایی. جا ئەمە بە ئاسایی بینی، یعنی کە لە سەیران دێیتەوە ئێواران ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ڕێت کەوت بێت و دەشت و دەرە بینی اعتیادی لەسەر مێزەکان دانراوە، تەرجی لەسەر خراوە، ماڵ و مناڵەکەی ڕەقسەکە بە دیاریەوە خۆشی مەشروب بخۆن. لە فەرموودەیەکی ترا فەرمێ سەیەکون فی ئومەتی مەسخ وقەزف وخەسف قیل متى قیل إذا شربت الخمر. ئەفەرمێ لەناو ئومەتەکەما سێشت ڕۆیە، مەسخ وتمان گۆڕینی شێوە، قەزف دابارین بەسەریە، خەسفیش ڕۆچوون، ڕۆچێ لە تاوانە، خۆڵە بارێ بەسەریە، قەیران لە دوای قەیران بارێ بەسەریە، و مەسخی شێوەیە گۆڕێ، ینی شێوەی تەبیعەتیە گۆڕێ، تەبیعەتیە بێ بەی بەرازی مەیمونی گوێدرێژ بۆ شێوە. وتیان کەی وامان لێ؟ فەرمی کە مەشروب زۆر بوو. جا دوور نییە حەقیقەتەکەشی ڕوونەیە، چونکە لە لەفزێکی ترا فەرمی مەشروبە خۆنەوە، مەشروبە خۆنەوە، مەشروبە خۆنەوە، هەتا وای لێ دێ پیاوێک لەوێ واڕوا داوای خێریان لێکە، ئەڵێن بڕۆ بەیانی وەرەوە، کە بەیانی کابرا دێتەوە وا ئەزانێ لەوێن خێرەکەیان لێ بسەنێ، سێرەکە بوون بە مەیمون و بەراز و گوێدرێژ، شکڵ و شێوەیان گۆڕاوە. ئێ خۆ مەشروبەکەی خواردەوە عەقڵی نامێنێ، ئیتر هەر بۆ مەیمون و بەراز و گوێدرێژ. هێوایان نا الخمر ئەزان بۆ ناوی خەمرە، یعنی یخمر العقل، یعنی داپۆشەر، عەقڵ داپۆشێ. ئێ کە عەقڵی داپۆشرا چییە مێنێتەوە؟ هەر یەکێ لەو سیانە ئەمێنێتەوە، یا مەیمونە یا بەراز یا گوێدرێژە.